بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. لە کتێبی مفید المستفید گەشتینەوە جێگەی شێخ ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ: قال أبو العباس رحمه الله. أبو العباس مەبەستی ابن تەیمیە، چونکە دواوی فەرموودەکەی هێنا شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب، دواوی بە فەرموودەیەکی صحیحی مسلم دەستی پێکرد کە فەرموودەی عەمری کوڕی عەبەسەی سولەمیە. دواتر دێ بە شەرحی فەرموودەکەکە بە قسەی ابن تەیمیە، ئەفەرمێ: قال أبو العباس رحمه الله. پوختەیەک لەسەر ابن تەیمیە باسەکەین بۆی بزانن کێیە، چونکە ئێمە کاتێک کە دیراسەیم عیلمی عەقیدەیەکەین بزانین ئەوانەی کە تیایە متەبەحیر بوون و بوونەتە ئیمام کێن و بە چ ژیانێکا تێپەڕیون، چونکە بەڕاستیەوەی ئەو مەنهەجە بگرێتە بەر، ئەو ڕێگە ڕاستە بگرێتە بەر، هەموو ئەوانەی تووشە بێ کە تووشی ئەوان بووە و ئەبێ خۆی بۆ ئامادە بکە. جا خوێندنەوەی ژیانی ئەم پیاوە بەڕێزانەش تقریبا هەم دڵ دامەزراوەکە و هەم هێز و تواناییەکەدا بە ئینسان کە بەرگەگر بێ، وەکو چۆن ئەوان بەرگەگر بوون. چونکە عادەتەن ئینسان ئەگەر پێشینەی هەبێ لە هەر کارێکە ئەتوانێت لە تەجروبەی ئەو ئیسفادە وەرگرێ و بۆ ژیانی خۆی سوودی لێ ببینێ. ابن تيمية هو أحمد، ناوی ئەحمەدە، تەقی الدین، لەقەبەکەی بەوە ناسراوە تەقی الدین. ئەبو العباس ئەوە کونیەکەیەتی، یعنی باوکی عباس. ابن عبد الحليم ابن عبد الله ابن أبي القاسم الخضر ابن محمد بن خضر بن علي بن عبد الله ابن تيمية الحراني. الحراني طبعا حوران منطقەیەکە با بڵێین لە بینی کوردستانی تورکیا و کوردستانی سووریا، لای حەلەبەوەیە. دواتر باس یەکەین حۆران کوێ. ئەمە ناوی با بڵێین باوانی ئیبن تەیمیە بوو هەتا وەکو حەوپشتی. بۆچی پێڵێن ئیبن تەیمیە؟ خۆ خۆی ناوی ئەحمەدە، تەقی الدین ئەبو العباس. ئێ بۆ دوایی پێڵێن ئیبن تەیمیە، بەوە ناسرە. دوو بۆچوون هەیە لە ناسینی بە ئیبن تەیمیە، هەندێک لە زانایان ئەیکەن بە سێ بۆچوونیش. بۆچوونی یەکەمیان بریتیە لەوەی کە باپیری ئیبن تەیمیە کە محەممەدی خەضرە، محەممەدی کوڕی خەضرە، ئەو با بڵێین ئەو ناوەی بۆتە هۆکاریەوەی ئەو ناوە ببڕێ بەسەر ئیبن تەیمیە. چۆنیش بۆتە هۆکاریەوە؟ کچێکی هەبووە ناوی تەیمیە بوو، ئیبن تەیمیە نەوەی ئەو کچەی ئەوە بەو شێوەیە. یعنی کچێکی هەبووە ناوی تەیمیە بووە و ئەو کچەش دوایی واعیظەیەکی زۆر گەورە دەرچووە، ئافرەتێکی بڵین دیندار دەرچووە و بووە بە مامۆساش لە علومەکانە، کەسێک بووە ئامۆژگاری کار بووە، ئامۆژگاری خەڵکی کردووە، ئافرەتێکی سەرکەوتوو بووە، داعیە بووە. ئیتر بەهۆی ئەوەوە هەموو بنەماڵەی ئیبن تەیمیە بەو ئافرەتە ناسراوە کە ناوی تەیمیە بووە، کە ئافرەتەکە خۆی ناوی تەیمیە بووە، لەوەوە ئیتر هات سەرچاوەی گرتووە. هەندێکی تریان ئەڵێن باپیری ئیبن تەیمیە حەجی کردووە، محەممەدی کوڕی خەضر کە باپیرە گەورەیەتی حەجی کردووە، کە گەڕاوەتەوە لە تەیما ئەوە گەڕاوەتەوە، لە تەیما ئەوە گەڕاوەتەوە کە دێیەکە لەسەر ڕێگایە بووە کاتێک کە چووە بۆ حەج. لەوێ ئافرەتێکی دیوە، کچۆڵەیەکی بچکۆلە لەو دێی تەیماء خزمەتی باپیری ئیبن تەیمیەی کردووە و ڕێزی لە میوان گرتووە و ڕێزی لە مسافر و غەریب گرتووە. ئیتر کە گەڕاوەتەوە بینیوێتی کچێکی بووە، خێزانەکەی کچێکی بووە، ئیتر ناوی ئەو کچەی ناوە تەیمیە لەبەر هاوکاریکردنی ئەو کچۆڵە بچکۆلەیە بۆ ئەم پیاوە بە تەمەنە پیرە لەو بیابانەیە، بۆ پیاوە کە ئالانە تەمەنی 50-60 ساڵێک بووبێ. هەندێکی تر ئەڵێن لەبەرەوە ناونراوە ئیبن تەیمیە لەبەرەوەی جاریەیەک ئاوی دەستنوێژ ئەبا، جاریەک یعنی کچۆڵەیەکی گەنجی بچکۆلە ئاوی دەستنوێژ ئەبا بۆ باپیری ئیبن تەیمیە لە یەکێک لە سەفەرەکانی ئەو خزمەتیەکە، ئیتر دێتەوە لەبەرەوە ناویەنێ ئیبن تەیمیە، بڵێن لەبەرەوە کچەکەی ناوەنێ تەیمیە، ئیتر لەوێوە ناوی ئیبن تەیمیە بڕێ بەسەریانە. بەڵام بە قووەتترین ڕاکە هەبێ بۆ ناونانی ئیبن تەیمیە بە ئیبن تەیمیە بریتیە لەوەی کە یەکێک لە ئافرەتەکانی خێزانەکەیان کە کچی باپیرە گەورەی ئیبن تەیمیە بووە، ناوی تەیمیە بووە، ئافرەتێکی عالیم بووە. زانا بووە ئافرەتەکە، ئامۆژگاری خەڵکی کردووە و ئامۆژگاریەکانیشی بەسوود بوون، بۆیە لەوەوە ناو نراون. ابن تەیمیە لە ساڵی 661 هیجریە لەدایک بووە کە بە میلادی 1263 ەکە لە ساڵی 1263 ئەسە 2020 2020 یعنی تقریبا نزیکی 800 ساڵ تقریبا 37 ساڵی کەم بێ ئەوەندە 800 ساڵ 37 ساڵی کەم بێ ئەوەندە لەمەو پێش ژیاوە ئیبن تەیمیە ئەو کاتە لەدایک بووە لە حۆران لە حۆران لەدایک بووە و باوکی ئیبن تەیمیە یەکێ بووە لە عولەمای حۆران و باپیریشی یەکێ بووە لە عولەمای حۆران زانایانە فەرموون ئەڵێن باپیری ئیبن تەیمیە نەجم بووە ئەستێرە بووە لە عیلمە باوکی مانگ بووە فەزڵی هەبووە بەسەر ئەستێرەکانە ئەڵێن دوای ئیبن تەیمیە خۆر بووە ئیتر هەموویانی شاردۆتەوە ئیگناوانیش عولەما بوون بەس هیچیان وەکو ئیبن تەیمیە عولەما نەبوون طبعا باپیری ئیبن تەیمیە مەجد الدین واضحە کە کتێبێکی هەیە ناوی المحررە لە فقهی حەنبەلیە و کتێبێکیش هەیە ناوی المنتقایە کە کۆکراوەی فەرموودەکانی ئەحکامە کە کتێبی نەیل ئەوتار شەرحی ئەو کتێبەیە ئیتر بە کتێبەکانیانە ڕادەی عیلمەکەیان دیارە کە ئەهلی عیلم بوون هەر بە بنەماڵە یعنی نەبێ ابن تەیمیە وەکو چۆن هەندێ لە قەبر پەرست و گۆڕ پەرستەکان ئەنواع درۆ دەنە پاڵی یان شتی بۆ دروستەکەن گوایە ئەمە ڕەچەڵەکی یەهودی بووە چی و چی ڕەچەڵەکی کورد بووە ڕەچەڵەکی کورد بووە وەکو ئێستا باسیەکەین کە ئەبرایەکی کورد بووە و عالمێکی کوردی بووە بێ هەموو کورد شانازی پێوە بکە وەکو چۆن ابن صلاحی شارەزووری شانازی پێوە ئەکرێ کە کورد بووە بێ شانازی بەویشەوە بکرێ جا بۆیە ئەم پیاوە بەڕێزی ابن تەیمیە لە بنەماڵەیەکی ئەهلی عیلم کە کتێبەکانیان ئێسەش ماوە و شایەتیە بۆ عیلمیان پیا بووە و باوکی با بڵین ابن تەیمیە ئیمامی ذەهەبی لەبانەیەوە لەبارەیەوە فەرمێ یەکێ بووە لە شێخەکانی دارولحەدیث لە دیمەشق لە مەسجدی ئومەوی کورسی هەبووە و فەرمێ وەکانە یحدث من حفظه باوکی ابن تەیمیە فەرمێ کە حەدیث گێڕایەوە بە لەبەر هەمووی گێڕایەوە یعنی بە سەنەد و مەتنەوە هەمووی بە لەبەرەوت یعنی حەدیثەکەی لە کێوە لە پێغەمبەر صلی الله علیه و سلم بۆ کێ هاتووە تا سەردەمی خۆی تا لای خۆی بە لەبەرەی وت هەمووی لەبەر بوو هەموو ناوی پیاوەکانی ئەوت جیل بە جیل ئەنجا دوایش حەدیثەکەی ئەوت ئەنجا دوای شەرحیشی ئەکرد کابرایەکی عالم بووە هەم بە علمی حەدیث و هەم بە گێڕانەوەی حەدیثیش بۆ خۆی و هەم بە دیرایە و بە ڕیوایەش با بڵێین هەم گێڕاوێتیەوە هەم دیراسەیشی کردووە و ئەحکامی لێ دەرکردووە ئەم پیاوە بەڕێزە کە باوکی ابن تەیمیە بوو ابن تەیمیە لە حۆران لەدایک بوو حۆران لە کوێیە طبعا هو حۆران شارێکی زۆر کۆنە شارێکی کۆنی تورکیا کوردستانی تورکیا با بڵێن شارێکی کۆنی کوردستانە حتا زانایان نەفەرمونون وەکو کە لە تەوراتی شاهاتووە ئیبراهیم کە هیجرەتەکە بۆ بیلادی شام لە عێراقەوە لە کوردستانی عێراقەوە ینی لەوێ نیشتەجێ بێ یەکەم جار لە حۆران نیشتەجێ بێ بۆیە بە شاری باپیرە ئیبڕاهیمیش ناوی ئەبرێ. ئەم شارە سەرچاوەی فورات کە بلێخە، سەرچاوەی فورات کە بلێخە لەو شارەوە هەڵەقوڵێ. شارێکی کۆنی مێژوویە، یعنی هی چەند هەزار ساڵە پێش زایینی شەی ئێستا نییە. یەکێ لە سەرچاوەکانی فورات کە بلێخە، بڵێخ و فیشخابوورە. حۆڕان مەنبەعی هەڵقوڵانی با بڵێین بلێخە لەوێوە. ئەم شارە وتمان لە تەوراتا باس کرا و ئەوەیە کە ئیبراهیم هیجرەتی بۆ کردو عەلەیه السلام کاتێک کە لە ئوور دەرچووە بەرەو ئەوێ ڕۆشتووە و لەوێش نیشتەجێ بووە ماوەتەوە. ئەم شارە لە سەردەمی عوسمانیەکانە تابعی ویلایەتی حەلەب بوو. یانی سەر بە ویلایەتی حەلەب بوو شاری حەلەبی سووریای ئێستا کە کوردستانی سووریایە ئێستا کراوە بە شاری ئورفا ویلایەتی ئورفایە لە تورکیا لەگەڵ ئەو شارانی کە لە چواردەوری هەن بە هەمووی ئەوترێ ویلایەتی ئورفا ئەم شارە سەڵاحدینی ئەیوبی فەتحی کردو بەدەست ڕۆمەکانەوە بووە هەتا ساڵی 1138 میلادی یعنی تقریبا 90 ساڵ یان 95 ساڵ پێش لەدایک بوونی ابن تەیمیە. قەڕنێک پێش لەدایکبوونی ئیبن تەیمیە تا ئەو کاتە ئەم شارە بەدەست ڕۆمەکانەوە بووە، دوای سەڵاحەدینی ئەیوبی فەتحی کردووە و گرتوێتی. و ئێستا ئەگەر بە تەحدید دیاریکەی شارێکی سنووریە لەگەڵ سووریا کە سەر بە کوردستانی تورکیایە. کۆبانی بە تەنیشتیەوەیەتی. شاری کۆبانی بە تەنیشتیەوەیەتی، بە تەنیشت شاری حۆڕانەوەیە. زۆربەی ئەوەی کە لەوێ نیشتەجێیە کوردە و ئیبن تەیمیە لە باوک و دایکێکی کوردیش لەدایک بوو. لە ساڵی 667 کە تقریبا 6 ساڵ دوای لەدایک بوونی ئیبن تەیمیەکە لە حۆڕان، یعنی ئیبن تەیمیە عمری 6 ساڵ بوو، یعنی 667 هیجری کە 1200 با بڵین 1269 میلادیەکە هێرشی تەتار و مەغۆلەکان دەست پێکە بۆ سەر بیلادی شام، ئەوەشی کە نزیکە لێیانەوە حۆڕانە. ئیبن تەیمیە و بنەماڵەکەی ناچارە بن لە دەست ئەو هێرشە هەڵبێن، وەکو چۆن تەواوی مسلمانان شارەکان چۆڵەکەن لەبەر دڕندەی مەغۆل و تەتار هەڵدێن و دێنە دیمەشق، لە دیمەشق نیشتەجێ بن و ئیبن تەیمیە لەوێ دەسەکا بە تەلەبی عیلم و لەوێ قورئان لەبەرەکە پێشەوەی بێ بە 10 ساڵ. دەک لە زانایانە فەرموون هەر پێشەوەی بڕواتە دیمەشقەوە قورئانی لەبەر بووە کە عمری 6 ساڵ بووە، هەندێک گەڵێن لەوێ لەبەری کردووە و لەوێ مسندی ئیمام ئەحمەد چەند جارێک ئەخوێنێت لە ئەوەڵیەوە تا ئاخر کە ئێستا تەبع کراوە 52 مجەڵەدە و زۆربەی کتێبەکانی باپیری لە لای باوکی خۆی و لە لای زانایانی ئەو مەنتیقەیە خوێنێ و زۆربەی کتێبەکانی با بڵین زانایانی سەردەمی خۆی لەوێ تەواوەکە و تەواوی کتێبەکانی حەدیث لە صحیحی بوخاری و مسلیمەوە، لە سونەنی ئەربەعەوە، لە مەسانیدەکانەوە، هەر هەمووی دیراساکا و هەمووی ئەخوێنێت تا مەعاجیمەکانیش ئەوانەی تەبەڕانی و غەیریەوە و لەوێ نووسین و خوێندنەوە فێرە بێ و فقه فێرە بێ، بالذات فقهی مذهبی ئیمام ئەحمەد و ئەبێ بە یەکێ لە فەقیهە گەورەکان تیایە و دیراسی فقهەکانی کەژەکە. کتابی سیبەوەیهی کاملا هەر نەبووە بە 15 ساڵ ئەخوێنێ کە کتێبێکە لە لوغەی عەڕەبیە وازحە لاتان و تەواوی تەفسیرەکانی سەردەمی خۆی دیراساکا و لە ئوسولی فقها دەستێکی زۆر باڵایە بێ و زانیاریکی زۆر کۆکاتەوە. ئەمە لە کاتێکە تەمەنی نەگەشتووەتە 18 ساڵ. بەم شێوە ئەم عیلمە زۆرەی دەستخستووە شەیخ الئیسلام ابن تەیمیە. لەوێ وردە وردە ناوبانگی زیرەکی و توانایی لەبەرکردنی ابن تەیمیە بڵاوبێتەوە لە دیمەشق، بە شێوەیەک خەڵک دێ لەبەرکردنەکەی تاقیەکاتەوە، یعنی عولەمای گەورە گەورە دێن ئەوەندە شتی عەجایبیان لەبارەی لەبەرکردنیەوە بیستووە دێن تاقیکردنەوەی لەسەر ئەکەن. بۆ نموناڵێن هەر شتێکی خوێندبێتەوە بە یەکجار لەبەری کردووە. ئیتر عولەما دێن لە هەموو شوێنێکەوە کتێبی زۆر قورس قورسی بۆ هێنن، ئەڵێن یەکجار بیخوێنەرەوە، پێ خوێنەوە، دوای هەمووی ئەڵێ، دوای هەمووی بە لەبەر ئەڵێ و یەک حرفیش ینی زیا و کەم ناکا لە ناو کتێبەکەی، هەمووی بە جوانی ئەخوێنێتەوە بۆیان. لە زۆربەی عیلمەکانە شارەزایی هەبووە. حتی ابن عبدالهادیە فەرمی ابن تەیمیە بە شێوەیەک بوو ئەگەر بیویستە لە عیلمێکا قسە بکە واتەزانی هەرو عیلمە ئازانی چیکە نازانی. حتی ئەڵێ زانستی کەلام و مەنطیق و فەلسەفەوە مانا کە ئیشی ئەو نەبوو، ئەم بگرە ڕەدی ئەدانەوە کە ئەوانە کۆمەڵێک داهێنانیان هێنابوو لەو کاتەیە بۆ شێواندنی ئیسلام. ئەڵێ ئەم ڕەدی ئەدانەوە، بەڵام کە ڕۆشتی لە مەنطیقا قسەت لەگەڵ کرد واتەزانی تاکە عالمی مەنطقی سەردەمە، کە ڕۆشتی لە کەلاما قسەت لەگەڵ کرد واتەزانی تاکە عالمی علمی کەلامی سەردەمی خۆیەتی. ئەوەنە شارەزا بوو لە کێیە؟ لە کتێبی بەرامبەرەکانیشیان، نەکی خۆی و نەکی ئەهلی سوننە و جەماعە. پاشان تەواوی زانستەکان فێر بوو و دەستی کرد بە بڵاوکردنەوەی علم. ابن تەیمیە دەستی کرد بە بڵاوکردنەوەی علم بە شێوەیەک کە کورسی تایبەتی خۆی هەبوو و تەمەنی نەگەشت بووە 20 ساڵ، ئیتر کورسی خۆی هەبوو و تەلەبەی هەبوو لە چوار دەوری دانیشتن و علمی فێرەکردن. هەندێک لە زانایان ئەڵێن لە 19 ساڵیە ابن تەیمیە لە 19 ساڵیە لە جێی باوکی دانیشتووە، دەستی کردووە بە تەدریس و بە وانەوتنەوە بە خەڵکی. لە سەردەمی ئەوە دەوڵەتانی ئیسلام، با بڵێین دەوڵەتی ئیسلامی،. هەمووی تووشی با بڵێین شکست بوو بوو لە چەندین لاوە، هەم هێرشی مەغۆلەکان، هەم هێرشی خاچپەرستەکان و گاورەکان بەردەوام لەسەر دەوڵەتی ئیسلامی هەبوو. نەوەکانی سەڵاحەدینی ئەیوبیش بەش بەش بوو بوون، بەش بەش بوو بوون و دژایەتی یەکتریان ئەکرد و بەهۆی هجومی تەتار و بەهۆی هجومی خاچپەرستەکانیشەوە زۆرێک لە مەنتیقە موسڵمانەکان لە شارە ئیسلامیەکان کەوتبوویە دەستی ئەوانەوە، زۆرێک لە بەشەکانی وڵاتانی موسڵمانان کەوتبوویە ژێر دەستی ئەوانەوە، ئەوانیش بە ئارەزووی خۆیان کوشتار و بڕینیانە کرد و دەستیان لە کەس نەئەپاراست و خەڵکیش مجتەمەعی موسڵمانان بەهۆی ئەو هێرشانەوە، بەهۆی ئەو داگیرکارانەوە چەندین ئەجناس کۆبووبوونەوە، چەندین ڕەگەز کۆبووبوونەوە و چەندین فیکرەیان هێنا بۆ ناو وڵاتی موسڵمانانەوە، لە فیکرەی یۆنانیەکانەوە، لە فیکرەی بوزیەکانەوە، لە فیکرەی هیندۆسەکانەوە، لە فیکرەی غەربەوە، ئارائی ئەوان و هی فەلاسیفەکانیان هەموویان هێنابوویە ناو وڵاتی موسڵمانانەوە. بەو شێوەیە هەم تێکەڵەیەکی گەلەکان دروست بوو، هەم تێکەڵەیەکی فیکرەکان دروست بووبوو، هەم تێکەڵەیەکی ئەدیانەکان دروست بووبوو، وەکو کوردستانی ئێسەی خۆمانی لێ هاتبوو، کەس بە کەس بوو. ئێستا لە کوردستانی ئێسەی خۆمانە هەموو شتێ هەیە، هەموو فکرێک هەیە، هەموو ڕێگایەک هەیە، هەموو ڕێبازێک هەیە، هەمووشی بە ئاشکرا ئیشی خۆیەکە. ئەنواع ئینحرافات دروست بوو. ئەبینی چۆن لە سەردەمی ئێمەیە هەندێ مەلا موعجیبن بە فیکری غەرب شتی غەرب بڵاوەکەنەوە، هەندێ مەلا موعجیبن بە فیکری هیندۆسەکان شتی ئەوان بڵاوەکەنەوە، هەندێ مەلا موعجیبن بە فیکری با بڵێین مەجوسی و فارسەکان فیکری ئەوان و تەشەیوع بڵاوەکەنەوە. بۆ شێوە هەر یەکەو موعجیب بوو لە لایەکەوە دەستی کردبوو دینەکەی گۆڕی بوو بای دابوویە سەر سیکەی ئەوان و ئەویزە و خەڵکەش بەرێ بەرەوە. ئیبن تەیمیە لەسەر قورئان و حەدیث مابوویە لەسەر دەمی خۆیان و ئەویزە و خەڵکە هەمووی لەسەر قورئان و حەدیث بپارێزی. ئیمامی ذەهەبی لەبارەیەوە فەرمێ ئیبن تەیمیە کە دەستی کرد بە نووسین 17 ساڵ بۆ عمری، دەستی کرد بە نووسین 17 ساڵ بۆ عمری، یعنی هێشتا مووی لێ دەرنات بوو و تا ئەو تەمەنەی ئەویش کەس نەبوو بوو لەو تەمەنەیە بنووسێ، کەس نەبوو لەو تەمەنەیە بنووسێ. هەر ئیمامی ذەهەبی لەبارەیەوە فەرمێ نووسینەکانی ئیبن تەیمیە نزیکی 500 مجەڵەد بوو کە وەفاتی کرد. طبعا تازە 2000 پەڕە دۆزراوەتەوە ئیبن تەیمیە لە نووسینەکانی، هێشتا تەبع نەکراوە، مەختوطە دەستنووسە تازە دۆزراوەتەوە لە مەکتەبەیەکی میسر تازە دۆزراوەتەوە. یعنی ئەمە لە نووسینی زۆرە ئیبن تەیمیە لە ژماردن نایە. طبعا مجموعە فەتاویەکەشی دواتر کۆکرایەوە، کتێبەکانی تری دواتر هەمووی دۆزرایەوە. تر دیارە تەلەبەکانی دڵسۆز بوون بۆی، ئاسەوارەکانیان پاراست و خوای پەروەردگاریش ویستی ئاسەوارەکانی بپارێزێ، چونکە بەڕاستی لە سەردەمی ئیبن تەیمیەیە بەس لە شاری دیمەشقە وەکو باس کراوە 300 گەورە قاضی و زانای ئەوێ دژایەتی ئیبن تەیمیەیان کردووە. ئێستا سەیرەکەی کتێب و نووسینەکانی ئەوان ئەڵێی خراوەتە بیرەوە، وا دەنگ و باسی نەمەوە، کەسیش نایان ناسی. دێ کتێب و نووسینەکانی ئیبن تەیمیەش ماوەتەوە، خوای گەورە پاراستی. جا بۆیە شتێ بۆ خوا بێمێنێتەوە، شتێکیش بۆ خوای پەروەردگار نەبێ لە ناوەچێ. و دەستی کردووە بە دەرزتنەوە وەکو باسمان کرد کە عمری 20 ساڵ بووە. لە 30 ساڵیە دەستی کردووە بە نووسینی تەفسیری قورئان و دەستی کردووە بە تەفسیرکردنی قورئان کە تا ئێستا بەداخەوە تەفسیرەکەی بە کۆکراوەیی بەدەستمان نەگەشتووە، بەش بەش گەشتووە، نراوە بەیەکەوە لەلایەن هەندێک لە زانایانی ئەم سەردەمەوە بۆیان کردووە بە کتێب ناویان ناوە تەفسیر، بەڵام ئەو تەفسیرە نییە کە خۆی بە کاملی نووسیبێتی لە ئەوەڵەوە تا ئاخیر، هەندێ ئایەتی تیا نییە چوون لە کتێبەکانی تری تەفسیری ئەو ئایەتیان بۆ ئاواتانیان بۆ پیا کردووە. ئیگنا خۆی لە 30 ساڵیە دەستی کردووە بە وتنەوەی تەفسیر و نووسینی تەفسیر. کۆمەڵێ مەواقیفی هەیە ئیبن تەیمیە لە سەردەمی خۆیان کە هیچ کەسێک لە زانایان ئەو مەوقیفانەی ئەوی نەبووە، هیچ کەسێک لە زانایان ئەو مەوقیفانەی ئەوی نەبووە. یەکێ لەو مەوقیفانەی کاتێک مەلیکی مەغۆل غازان هەمویان بانگەکە بۆ ڕێککەوتن لەگەڵیان و قسەکردن لەگەڵیان، ئەشرافی دیمەشق هەمویان بەرەو پیری ڕۆن هیشام، یەکێ لەوانەی ئیبن تەیمیە لەگەڵ وەفدەکەیە. لە ئیبن تەیمیە زۆر بە توندی قسە ئەکا لەگەڵ سەرۆکی مەغۆل، ئەڵێ تۆ بە تەرجومانەکەی ئەڵێ پێی بڵێن تۆ هێرش کردوێتە سەر ئێمە، غەزەوتەنە وتزعم أنك مسلم، ئیدعای ئیسلامەتیش ئەکەی، خۆ ئێمەش مسلمانین، یعنی تۆ هجوم کردوێتە سەرمان ئیدعای مسلمانەتیش ئەکەی جەنابی وەلی ئەمر. ومعك قاض وإمام وشيوخ ومؤذنون، فەرمێ لە کاتێکا تۆ. خۆ بە موسڵمان ئەزانی، کۆمەڵێک قاضی و دادوەری لەگەڵا هی ئیسلام، کۆمەڵێ زانای ئیسلامە لەگەڵە، کۆمەڵێ بانگبێژە لەگەڵە، کۆمەڵێ ئیمامە لەگەڵە. پاشان ئەفەرمێ وأبوك وجدك هۆلاکۆ كانا كافرين وما عمل الذي عملت أنت. پێڵ تۆی دیعای ئیسلامەکەی لیژنەی خۆشتە هەیە هی فتوە ئەوەی پێڵێ لیژنەی فتواشە هەیە یەکێتی زانایانیش هەیە هەمووی لەگەڵە ئەوەی پێڵێ یەکێتی قورآن خوێنەکانە هەیە ئەوەی پێڵێ بەشی دیراساتی ئیسلامیش هەیە دنیا کولی و شتە لەگەڵە هەمووی لەگەڵە هاتی ئیدیعای چیژەکی ئیدیعای ئیسلامەتی ژەکی باو باپیرانە کە کافر بوون هۆلاکۆ جەنگیز خانوان ئەوەی پێ نەکردین کە تۆ پێت کردین یعنی تۆ کردتە بەناوی ئیسلامەوە باو باپیرە کە کافر بوون ئەوەی پێ نەکردین ئەنجا وەرە بێنە پێشای خۆت مەلایەکی خۆمان مقاڕەنە کە بچێتە بەردەم کورە بوێرە لە بەردەم پۆلیسێکا وا بڵێ ناڵێم لە بەردەم مەلیکی مەغۆلە کە شەق و غەرب لێ ترسێ تەبعەن لە سەردەمی ابن تەیمیە حەزەکەم بزانن مەغۆل تا ناوەڕاستی ئەوروپا ڕۆشتبوو زۆربەی دەوڵەتەکانی وەشی گرتبوو لە سەردەمی ابن تەیمیە دە ابن تەیمیە مەلیکەکە ئەبینێ ئاوا قسەی لەگەڵ ئەکا پیاوی بەغیرە داوایە ئەفەرمێ ابن تەیمیە پێی عاهدا فوفيا وأنت عاهدت وغدرت وقلت وما أوفيت. باوک و باپیرە هۆلاکە و جەنگیز خان بەڵێنیان پێداین وەفایان بە بەڵێنەکەیان کرد بەس وەڵی تۆ وەفا و بەڵێنەکەت نەکردی دیعای ئیسلامیشەکی قسەشە کرد قسەکەی خۆت شکاند و نەتبردە سەر درۆت کرد 30 دانە ساڵ درۆت کرد لەگەڵمان هیچ قسەیەکت نەبردە سەر بەڵامی تر خۆی بڵێن چی هەرەشیانەوەی دوا ئەوە کە ئەو قسانەی پێڵێ مەلیک دەعوەتیانەکە کە ئەو موقفیان لێ بینێ و ئیبن تەیمیە وەکو دەمڕاستی ئەمەیان قساکە مەلیک دەعوەتیانەکە بۆ نان خواردن ئیبن تەیمیە دانیشە هیچ ناخوا هەموو کە لە زلەکانی تر عەمامە زلەکان ئەو یەڵی سەتڵی ماسە بەسەر سەریانەوە ئەمانەمیان کۆبن و ئیتر ئەوەی قرمی دەیە بەسەری و ئەوەی جبسم بۆردە سەری و ئەمانە هەمی کۆبنەوە ئەوەی مەغریبیە سەری و هەمویان کۆبنەوە لەگەڵ ابن تەیمیە لە مەجلیسەکەی غازانە ئیفتار خۆن ئیفتار خۆن لە بارەگای قایمقامیەتی غازان یا لە با بڵین دیوانی نازانم کوێ غازان لەوێ دانیشن هەمان نانەخۆن لەوێ ابن تەیمیە هیچ ناخۆ ئەوانی کەش هەموویان قۆڵیان لێ هەڵماڵیوە سینی لە بەردەمیان نایە بارزی خۆیان نەخۆن ابن تەیمیە هیچ ناخوا غازان پێڵە بۆ ناخۆی بۆچی ناخۆی لەو خواردنەی کە بۆ ئامادە کراوە ئەفەرمێ كيف آكل من طعامك من چۆن خواردنی تۆ بخۆم وكله مما نهبت من أموال المسلمين لە کاتێکا هەموو خواردنەکەت کە ئامادەت کردو بۆمان لە کوێت بۆ ئی خۆتە نەوەڵڵە ماڵی موسڵمانانە داگیرە کردوە ماڵی میللەتە خواردوتە بیرە نەوتەکانە لوشەیە چۆن لێ خۆم لێی ناخۆم پارەی بندیوارە چۆن لێ خۆم پارەی تاغوت پەرستیە چۆن لێ خۆم لێ ناخۆم فەرمی چۆن ماڵی تۆ خۆم نایخۆم کاتێکیش کە غازان داوا لە ابن تەیمیە کە دوعای بۆ بکە ابن تەیمیە بەم شێوە دوعای بۆ بکە ئەڵێ اللهم إن كنت تعلم أنه قد جاهد لإعلاء كلمة دينك فأيده وانصره وإن كان قد جاء للملك والتكاثر فاصنع به وافعل به وكان يدعو عليه وغاذان يؤمن. وەدی خوایە گیان ئەگەر ئەم کابرایە ڕاستەکە بۆ سەرخستنی دینی تۆ هاتووە ئەم غازانە مەلیکی مەغۆلە خوایە سەریخە بەڵام ئەگەر بۆ کۆکردنەوەی ماڵ هاتووە و بۆ ڕاوڕووت هاتووە و بۆ موڵک هاتووە و بۆ دەسەڵات سەپاندنی خۆی هاتووە و بۆ داگیرکاری هاتووە، ئەی خوای پەروەردگار ئاوا لە ناوی بەرە و ئاوای لێ بکە و ئاوای لێ کە. ئەڵێ دوعای شەڕی دنیای لێ کرد و غازانیش بۆ خۆی ئەوی ئامین. و کاتێک بۆ جاری دووەم هەموو قاضیەکان بانگ ئەکاتەوە هەموو قاضیەکان بانگ ئەکاتەوە ئیبن تەیمیە بە هەمان شێوە لەگەڵیان ئەڕوا و دوعای لێکات و قاضیەکان خۆیان ئەیگێڕنەوە کە گەورەی قاضیەکان پێوترا ابن الصرصری ابن الصرصری خۆی ئەمە بە ابن تەیمیە ئەڵێ فەرمێ كدت أن تقتلنا ونحن لا نصاحبك بعد الآن خەریک بوو هەر هەمووان بە کوش بێەوە بۆ دەمی خۆ ناگری وەڵا لەمە دوای تە قسە لەگەڵا ناکەین ڕەفیقایەتیشی ناکەین ئاوایان بە ئیبن تەیمیە ئیبن سەرسەری وای پێوت ئینجا فەرمی کاتێک کە ئیبن تەیمیە لە بەرامبەر غازان ئاوەستا ئەمری پێکرد و نەهی لێ کرد. ئەفەرمێ هەر هەموویان بە جلەکانیان خۆیانیان داپۆشی. ئەفەرمێ خشية أن يبطش به غازان ويصيبهم من دمه، نەوەک غازان تووڕە ببێ شمشێرەکەی دەرکا لە ملی ابن تەیمیە بات و ئەوان خوێناوی بن، بە جلەکانیان خۆیان داپۆشیان باگەر لە ملی ئێمە خوێناوی نەبین و پیس نەبین. بەڕاستی پیاوە بۆ خوا سوڵحا بێ ئاوا بێ. جا ابن تەیمیە مەواقیفەکانی زۆر زۆر وازحە، شەڕێکی زۆری کرد دژی مەغۆلەکان و ئەو توانی لەشکری مسلمانان کۆ بکاتەوە، هەمویان یەک دەنگ بکە کۆیان بکاتەوە دژی مەغۆل ڕابوەسێتەوە. و ئەو توانی کە کاتێ سوڵتانی میسر کە یەکێ بوو لە نەوەکانی سەڵاحەدینی ئەیوبی، کاتێک کە ئەو تەمەڵی کرد و دەرنەچوو بەرەو ئەمە لە کاتێکا نەفیان کردووە بۆ میسر، حساب لەبەرەوەی زمانی درێژ بووە لەگەڵ خەلیفەی شام، نەفیەکەن بۆ میسر لەوێ دایانێن، لەوێش دانانیشێ کابینێ لەولا ئیفرەنجەکان هجوومەکەن، قەڵای سقیڵیان گرتووە، کوێیان گرتووە ئیفرەنجەکان کە با بڵێن خاچ پەرستەکانەکە، گاورەکانەکە، و مەلیکیش هیچ ناڵێ بۆ خۆی دانیشتووە گوێ نایەتێ، ها ئەڵێ هیچ نەبووە، هیچ کێشەمان نییە، ڕیفراندۆمێکەوە کردمان تەواو. ئیبن تەیمیە تووڕا بێ، خەڵک کۆکاتەوە لە مزگەوتەکانە دەسەکا بە دەعوە تا لەشکرێکی گەورە پێکەهێنێ و لەگەڵ سوڵتانە، سوڵتانیش غیرەتەی گرێ و ئیتر بەرەو ڕووی با بڵێین خاچپەرستەکانە وەستنەوە و تێکیان شکێن. کەواتە لە هەردوو سەرەوە، هەم لە لایەنی مەغۆلەوە هەم لە لایەنی خاچپەرستەکان و ئیبن تەیمیە بێتە هۆی شکاندنیان و گێڕانەوەیان. سوڵتان نەخۆشەکەوێ، سوڵتان نەخۆشەکەوێ، داوای دوعای خێر لە ئیبن تەیمیە کە ئیبن تەیمیە دوعای خێری بۆ کات، دوای ماوەیە باشە بێتەوە و پێش جێشی مسلمانەکەیت لە ساڵی 697 ئیبن تەیمیە کە بە مورشیدی جێشەکە و بۆ شێوەیە لە ساڵی 700 ئیبن تەیمیە دەسەکا بە نووسینی کتاب بۆ هەموو مەلیکەکانی شام و میسر و ئەوانە، داوایان لێکە هەمویان کۆ ببنەوە یەکڕیز بن بەرامبەر دوژمنانی مسلمانان و ئەوە سوڵتانەکانیش جوابیەدەنەوە و یەکەگرنەوە و ئولفەت دروستە بێتەوە لە بینی پارچەکانی دەوڵەتی ئیسلامیە و بە خۆیان نادێنەوە و هەوڵەدەن دەستە دەرەکیەکان لەسەر خۆیان لەناو بەرن. ماوەیەک کە لە میسر ئەبێ و بەم شێوە ئیشەکە ئیبن تەیمیە خۆشەویستی چێتە دڵی خەڵکەوە کە ئەبینن خەمی ئومەتیەتی و خەمی ئیسلامیەتی، خۆشەویستی چێتە دڵی خەڵکەوە. ئیتر بەغیل و حەسوودەکان هەرکەوە عادەتیانە کە بینیان یەکێ خەڵک خۆشیە بێ، ئیتر دەستەکەن بۆ بوختانکردن بۆی، خۆ لێی ناگەڕێن، هەزار بوختانی بۆ دروستەکەن لە عایلەیە، لە خۆیە، لە دەرەوەی، لە ناوەی، زمانیان درێژەکەن بە هەموو شێوەیە لێڵێن، هیچیان وەکو ئەویان پێ ناکرێن، دەی زمانیش درێژەکەن لێڵێن، ئەو عادەتیانە، هیچیان وەکو ئەویان پێ ناکرێ، کارەکەی ئەو سووکەکەن و زمانیش درێژەکەن لێن و دەسەکەن بە تەقریر بردن لەسەری و دژایەتیکردنی بە هەموو شێوەیە، بە هەموو شێوەیە. خۆگەر وەکو ئەویان پێ بکرایە خۆیانیان کرد، خۆیانیان کرد و هەموو فەضلێ بۆ خۆیان نەمایەوە، بەس وەکو ئەویان پێ ناکرێ، بۆیە ناچارە چنجێکەن دژایەتیەکەن. وەکو ئەمڕۆی خۆمان نەبینین بەم ڕۆژگارە، یعنی زەلام هەیە تۆ ئەبینێ باوەشێ پیاکە ماچێکا کەچی لە ژێرەوە دژایەتی دەکا، لە ژێرەوە دژایەتی دەکا و بە خەڵک ئەڵێ ئەمە وریای بن، ئەمە وایە و ئەمە جاسوسە و ئەمە چییە و ئەمە هەر بۆ ناوبانگ واکاوە، مایە بێ باندان پەرلەمان و مایە بێ بۆ دەستەکە بە درۆکردن و بە بڵاوکردنەوەی، یا وەڵا منیش ئەتوانم دەستکەم بە کافرکردنی خەڵک بۆی بەناوبانگ بم. تۆ هەر کەسێ وا بکا کافرە بێت، دەستکا بە کافرکردنی خەڵک بۆی بەناوبانگ بێت. تۆ بە کافری خەڵک بکەی لە بەرەوەی خوا کردێتی، لە بەرەوەی پێغەمبەر کردێتی، صلی الله علیه و سلم، نەک لە بەرەوەی ناوبانگ دەرکەی. هەر کەس وا بکا کافرە بێت. جا هەر کەسیش بڵێ ئەوە فڵانە کەس بۆیە خەڵک کافرەکە بۆی بەناوبانگ بێ، ئەوە تەکفیری ئەو کەسەی کردو. ئەگەر واش نەبێ خۆی کافرە بێتەوە، بۆ خۆی ئەگەڕێتەوە. ئیتر بەم شێوە دەسەکەن بە تەقریر نووسین لەسەری و ئەی نێرن بۆ مەلیک، ئەڵێن وەڵاهی ئەی سوڵتان ئەم کابرایە خەڵک زۆر خۆشیە، خەڵک زۆر گوێی لێگرێ، خەڵک لە دەوری کۆ بۆتەوە، هەموو هەر باس باسیەوە، ئەمە پێچێ بۆ ئەوە وا بکە سبەینێ دەنگ بەدەست بێنێ و خەڵک لە خۆی کۆکاتەوە و دەسەڵاتی تۆ بڕوخێنێ و خۆی بێ بە سوڵتان. ئەوە بە ئیبن تەیمیە ئەڵێ. کاتێک ئیبن تەیمیە ئەبرێتە بەردەم سوڵتان پێڵێ پێم وتراوە، سوڵتان بە ئیبن تەیمیە ئەڵێ پێم وتراوە تۆ خەڵک کۆکەیتەوە بۆی مەلیکایەتی بەدەست بێنی. ئیبن تەیمیە ئاوا بە شێوەیەکی سەرسوڕمانەوە فەرمێ ئەنا ئەفعل ذلك، من شتی وا بکەم، فوالله ملكك. وملک المغول ملکی تۆش و ملکی مەغۆلیش، ملکک وملک المغول لا يساوي عندي فلسين، یعنی ملکەکەی تۆ بە فلسێ و ئیش بە فلسێ نامەوێ. یەکێ عالم بێ ئاوا. آخر علەما سێ جۆرن. علەمامان هەیە پێیانەوترێ علەمای سوڵتە، عالمی سوڵتانەکان بەردەوام لە دەرگایانە کەوتون و بەشان و باڵیەوانە هەڵێن و جوانیانەکەن لای خەڵک، چڵکە ئەو خۆر دەجاجیلەکان ئەوانە. علەمامان هەیە پێیانەوترێ علەمای عامە، عالمی عەوامەی خەڵک، ئەرەوێ لە ناو خەڵکە قەدر و ڕێزی هەبێ، دەعوەت بکرێ، چویە بازار هەرچێکی هەڵگر پارەی لێ وەرنەگیرێ، پێشوازی لێ بکرێ لە هەموو شوێنێک و لای سەرەوەی مەجلیس داینێن و ورگی پڕکات و تۆزێ قسەی زل بکات و بڕواتەوە و هەنێ فتوا با و بێتە سەر تەلەفزیۆنەکان ئەنێکی بکاتە چاوی خۆی ورد کاتەوە دەستکا بە قسەکردن و ئاوای تر عالمی ئەو خەڵکەیە ئەیەوێ لە ناو خەڵکایە دەرکەوێ بناسرێ بێ بەشتێ. عولەماشمانەیە پێوترێ عولەمای میللە، عولەمای میللەی ئیبراهیمی، ئەیانەوێ خەڵک بگێڕنەوە سەر ئەو عەقیدەی پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆیە قسە و باسی ئەوان عادەتەن خەڵک قەڵسەکە و سوڵتانەکانیش قەڵسەکە، هەم خەڵک تووڕاکە لە خۆی، طبعا کاڵین خەڵک تووڕاکە لە خۆی مەبەستمان خەڵکە مشریک و لاروێرەکەیە، گنا خەڵکی موحید و ڕاست تووڕە نابێ لێی، و هەم سوڵتەش لە خۆی تووڕاکە. بۆ لەبەرەوەی هەر غەڵەتێکیان هەبێ پەنجەیە خاتە سەر دیاریەکە، هەر کوفرێکیان هەبێ پەنجەیە خاتە سەر دیاریەکە، هەر شیرکێکیان هەبێ پەنجەیە خاتە سەر دیاریەکە. بۆیە ئەم عولەمایانە کە عولەمای میللەن هەم خەڵک دژایەتیانەکە هەم سوڵتەش دژایەتیانەکە و زۆرترین تۆمەت و بوهتانیش بۆمان ناکرێت، زۆرترین ناڕەحەتیش ڕووبەڕوویانە بێتەوە. بۆیە قسەی ابن تەیمیە ئەو عولەمای میللەیە ئەڵێ بەخوا نە مڵکم ئەوێ نە خەڵکیشم ئەوێ لە خۆمی ڕازی کەم، گوێ نایەم خوا لە خۆم ڕازیەکەم. بۆیە سوڵتان دەسەکا بە پێکەنین لەوێ ئەفەرمێن نەکە واللهی لە صادقون، فەرمێ سوێن بەخوا تۆ ڕاستەکەی، چونکە وەڵا من بوناسم چەندێکە هەیت ئەوە نە معلومات لەسەر کۆ کردویتەوە، نە ساحێبی هیچی و نە هیچیشێ ئەوێ و نە بۆ پارە قسە ئەکەیت و نە بۆ خەڵک قسە ئەکەیت و نە بۆ دەنگ و بۆ ناوبانگ و بۆ هیچ قسە ناکەیت. ئاەتە و حەدیثە ئەڵێی تۆ خەڵکی گوێگر گوێگر گوێ نەگە کەیف خۆیەتی. ئەڵێ سوێن بەخوا ئەزانم ڕاستەکەی. ئەفەرمێ وإن من وشى بك إلي كاذب، و ئەوەی جاسوسیەکانی بۆ کردم شتی تۆی بۆ هێنام بە درۆوە درۆزنە. بەڵام بەداخەوە ئەمڕۆی جاسوسیەکە ئەگا لەسەر تەقلیدەکەی پارە وەرەگرێ. طبعا ابن تەیمیە لە سەردەمی خۆیان چەند جارێک سجن کراوە، یەک جار سجن نەکراوە، چەند جارێک سجن کراوە، لە میسر کراوە، لە دیمەشق کراوە، لە زۆر شوێن کراوە و عذابیش دراوە و عازەتیش دراوە و بەردەوامیش خەڵک شکاتی لێ کردووە. ڕۆژێک نەبووە تەقریر لەسەر ابن تەیمیە نەڕوە بۆ لای سوڵتان، هەموو ڕۆژێ ڕۆشتووە، هیچ ڕۆژێک نەبووە. جا بۆیە بەردەوام لە ناڕەحەتی بووە و هەموو فرقە و گروپەکانی سەردەمی خۆی دژی بوون، هەر هەموو فرقە و گروپەکانی سەردەمی خۆی دژی بوون. بۆ لەبەرەوەی لەگەڵ کەسیان نەبوو، لەگەڵ هیچیان نەبوو، لەگەڵ هیچ فرقە و گروپ و تاقمێ نەبوو، هەمووی دژی بوو. و چەند جارێک مەجلیسی تەحقیقی لە دیمەشق بۆ ڕێکەخرێ، چەند جارێک مەجلیسی تەحقیقی لە دیمەشق بۆ ڕێگەخرێ و یەکێ لەو مەجلیسانەیە کە مەجلیسی استیجوابە، داوای لێکەن کە با بڵین دان پێدانان بکە لەسەرەوەی کە ئەو تەکفیری عامی هەموو ئەشعریەکان یا هەموو معتەزیلیەکان یا هەموو جەهمیەکانی کردەوە، یا ئەڵێ من بە عموم تەکفیریان ناکەم. کام قسەی لەیا کردو زۆرێکیش کردێتی بە بەڵگە بۆی کە عوزر بە جەهلیان بۆ هێنێتەوە ئەو بابەتانە کە مەجلیسەکە مەجلیسی استیجواب بوو، ینی هەر کەسێکی کەش بێ مکری هەولەویا شێوەیە لە شێوەکان قسەکە. جا بۆیە ئەو تەکفیرێک ئەکا بە غیرە صەریحی، بەڵام بە صەریحی نایکا، چونکە ئەڵێ گەر خۆم وا بوومایە خۆم بە کافر زانی، بە زەمان بە کافر نازانم. لە ساڵی 705 لە میسر داوایەکەنەوە ببرێتە ئەوێ. ابن تەیمیە بەرەو میسر ڕوا بۆ کۆشکی سوڵتان، وا داوای لێکەن کە بێتە ئەوێ بۆ ڕووبەڕووبوونەوە منازەڕە، بەڵام منازەڕە نییە، کاتێکیش کازانێ منازەڕە نییە و محاکەمە نییە هیچ قسەیەک ناکە. مەحکەمەکەشی لەسەر عەقیدەیەتی، هیچ قسەیە ناکا و هیچ جوابێک ناداتەوە، هەر پرسیاری عەقیدەی لێکەن هیچ ناڵێ، بێدەنگە بێ. ئیتر لەوێ. بڕیارەدەن بینێرنەوە بۆ دیمەشق، بەڵام دوایی خەڵک ئەڵێن ئەگەر بینێریتەوە بۆ دیمەشق خەڵک لە خۆی کۆئەکاتەوە و عەقیدە و بیروباوەڕی بڵاوەکاتەوە، مەیەڵە بچێتە دیمەشق، ئەوە ئەیهێڵنەوە لە میسڕ. دوای ماوەیە داواکە خۆی بیگێڕنەوە بۆ دیمەشق لە ساڵی 707 ئەینێرنەوە بۆ بڕیارەدەن بینێرنەوە بۆ دیمەشق، بەڵام سوڵتان ناینێرێ، لە ڕێگا گەڕێ بە دوای گەڕێتەوە بۆ ناو میسڕ، لە میسڕ دایانێن بە دەستبەسەری لەوێی هێڵنەوە وەکو نەفیکردنێکی. دوای ماوەیەک خەڵک لێی کۆبێتەوە، عەقیدە و بیروباوەڕی خۆی بڵاوەکاتەوە، ئیتر لەوێ قەبر پەرست و شێخ پەرستەکان لێی هارەبن و ئەچن بۆ لای سوڵتان ئەڵێن یا سجنی کە یان دەری کە لێرە. ئیتر لەو کاتە ئەیگێڕنەوە بۆ شام و لەوێش ڕاستەوخۆ لە شام ئەیگێڕنەوە بۆ قەلعەی دیمەشق لەوێ سجنی ئەکەن. لە دیمەشق یەکسەر سجنیەکەن تر نایەڵن بە هیچ شێوەیە دەرەوە ببینێ. لە ساڵی 1970 بەڕەڵایەکەن 1970 هیجری و دواوەی کە بەڕەڵایەکەن دەسەکا بە تدریسی خۆی و دەسەکا بە فتوادان. دواو لە مەسلەی تەلاقا کە قسە ئەکا لە ساڵی 721 سجنیەکەنەوە. مەسلەی تەلاق چییە؟ عولەمای کۆن هەموویان فتوایان دابوو بە قسەکەی ئیمامی عومەر ئیشکەن کە ئەیو تەڵاقی سێ بە سێ بە یەک جارەی خەم. ئیبن تەیمیە هات فەرمووی لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم سێ بە سێ بە یەک حساب بووە، لە سەردەمی ئەبوبەکریشا هەر بە یەک حساب بووە، لە شەش ساڵی خلافەتی ئیمامی عومەریشا هەر بە یەک حساب بووە، منیش هەر بە یەک حساب یەکم. بۆ چونکە ئیمامی عومەر فەرمووی ئەبینم خەڵک پەلە ئەکا لە تەلاقدانە، دەی مادام پەلایانە بۆیان بخەن. قسەکەی ئیمامی عومەر ئاوایە، ئەگەر پەلایانە بۆیان بخەن، یعنی تەلاقی سێ بە سێ بخەن بۆ کەسێک کە پەلەیەتی لە ژنەکەی جیابێتەوە، هەرسێکی بەیەکەوە بۆ بخەن با سێ عیدە ڕانەگرێ و یەک یەک نەبێ. ئەبەو شێوەیە قسەکەی ئیمامی عومەر. ئەگەر یەکێ پەلەی نەبوو، ابن تەیمیە ئەم فتوایە، یەکێ پەلەی نەبوو ویستی ژنەکەی بگێڕێتەوە بۆی بگێڕنەوە نەکەوت. جا ئەمانە هاتن ئاوا لێ تێگەشتبوون تەلاقی سێ بەسێ یەکسەر بیخەن و جای کەنەوە. ابن تەیمیە فەرمی نا، بە یەک حسابیەکەین تا عیدەکەی تەواو بێ بزانین گێڕێتەوە یان سوورە لەسەر تەلاقدان، ئەگەر سوور بۆ ساک. لەم فتوایە لێی هارەبن ئەڵێن حەرامی حەڵاڵ کردووە، سوننەی خولەفای ڕاشدینی تێکداوە، سجنیەکە بۆ شێوە سجنیەکە. لە ساڵی 1728 ئیتر لە سجن ئەوراق و ئەقلام و شتیشی لێسەن، حەو ساڵ سجنە بێ، طبعا لە 21 تا 28 سجنە بێ، تر لە 28 تا نایەڵن هیچیش بنووسێ، حبر و ئەوراق و ئەشتانەی لێ مەمنوع ئەکەن و سەردانیشی لێ مەمنوع ئەکەن، نایەڵن کەسی سەردانی کەن، مواجەی نامێنێ ئیتر. بۆیە هەر لەو ساڵەشا وەفاتەکە. یەکێک لە کاتیبەکانی دیوانی وەزارەت ناوی شەمسودینە بێ، ئیزن وەرەگرێ لە خەلیفە کە بڕوا سەردانی ابن تەیمیە. خەلیفە ئیزنیەدا و دواییش داوا کا لە ابن تەیمیە بیبینێ، ابن تەیمیەش ڕێگادا بیبینێ و دێتە ژوورەوە بۆ لای ابن تەیمیە داوای لێبوردنی لێکە، داوای لێکا لێی خۆش بێ، چونکە کاتیبی دیوانی سوڵتان بووە و یەکێ بۆ لەوانەی کە مدعی بووە بەسەر ابن تەیمیەوە، یعنی بۆتە هۆکاری سجن کردنی. ابن تەیمیەش ئەڵێ بەم شێوە قسەی لەگەڵەکە کە داوای گەردنازایی لێکا بەم شێوەی پێ ئەڵێ، ئەڵێ قد أحللتك وجميع من آذاني وهو يعلم أني على حق إلا من كان عدوا لله ولرسوله. فەرمێ ئەوە من گردنی تۆ ئەوانەش ئازاکەم کە عەزێتیان ناوم، بەس هی ئەوانە عەزێت نایم، ئەوانەی عەزێتەکەم کە عەزێتیان ناوم لە کاتێکی شازانیویانە من حەقم، بەڵام هی ئەوانە ئازا ناکەم کە دژایەتی منیان کردووە لەبەرەوەی لەگەڵ خوا پێغەمبەران و دژایەتی خوا پێغەمبەریان کردووە. یعنی ئەوانەی لەسەر خۆم دژایەتیان کردوم ڕقیان لە شەخسی خۆمە، یگنام بە مسلمانی ماونەتەوە گەرنیان ئازابێ، بەس ئەوانەی لەسەر مەنهەجەکەم کە مەنهەجی کتاب و سوننەیە دژایەتیان کردومەوە گەرنیان ئازا ناکەم. بۆ؟ چونکە کتاب و سوننە مڵکی ابن تەیمیە نییە تا گەرنی خەڵکی لەسەر ئازاکەم، ئەوە هی خوای پەروەردگارە. پاشان سەجانەکە ئەڵێ گوێم لێ بوو لە سوژدەیە ئەم ئاەتانەیە خوێند، إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. فەرمی گوێم لێ بوو پێشەوەی وەفات کە. لە سوجدەیە ئەم ئاەتانەی ئەخوێند و ئەڵێ بەردەوامیش گوێم لێ بوو شەو نوێژیە کرد تا فەرمێ بە وتنی ئەو ئاەتە کە کۆتایی ئاەتەکەی تەواو کرد في مقعد صدق عند ملك مقتدر ڕۆحی دەرچوو ئیتر وەفاتی کرد ابن تەیمیە ئەوە کۆتایی تەمەنیە بێ لە سجنە. مؤرخەکان ئەوانەی کە لەبارەی ابن تەیمیە نووسیویانە لەوانەی ئیمامی ذەهەبی لەوانەی ابن عبدالهادی ئەفەرموون ابن تەیمیە جەنازەکەی ئەمەندەی خەڵک بۆ هات ئەمەندە نوێژی جەنازەی لەسەر کرا مەگەر لەسەر جەنازەی ئیمام ئەحمەدەوە نە خەڵک کۆبووبێتەوە ئەوەنە جەنازەکەی قەرەباڵغی بەخۆیەوە دیوە. ابن دقیقی عید یەکێکە لە تەلەبەکانی ابن تەیمیە بینیویەتی ئەفەرمێت لما اجتمعت بابن تيمية رأيت رجلا العلوم كلها بين عينيه. ابن دقیق یەکێکە لە فەقیهەکانی مەذهەبی ئیمام شافعی کە زۆر دەقیقیشە لە ئارائەکانی شافعیە خۆی فەرمێ لە 3000 جێگایە ئیجتیهادم کرد وافق اجتهاد اجتهاد الشافعی اجتهادەکەی من ڕێک وەکو اجتهادەکەی شافعی واب دەیە فەرمی ابن تەیمیەم دی بینیم هەموو زانستەکان لە نێو چاوانیان کۆبووەتەوە هیچ عیلمێک نەماوە فقه حدیث تفسیر اصول هەمووی لە ناو چاوانیان کۆبووەتەوە. یأخذ ما یشاء ویدع ما یرید هەرچی بێ لەو عیلمانە هەڵیگرێ و چی بێ دایانێ. ئیمامی سوبوکی کە ئەویش هەر فەقیهێکی شافعیە فەرمێ ما يبغض ابن تيمية إلا جاهل أو صاحب هوى. فەرمێ ئەوەی کە ڕقی لە ابن تيمية یا جاهلە یا شوێنکەوتەی کەوتەی هەوا و ئارەزوویەتی جا بزەبت واشە ئەوەی کە ڕقی لە ئیبن تەیمیە یا جاهیلە یا شوێنکەوتەی هەوا و ئارەزوویەتی. لە تەلەبەکانی ئیبن تەیمیە دیارترینیان ئیبن قەیمی جەوزیە، چونکە ئیبن قەیمی جەوزی بەردەوام لەگەڵ ئیبن تەیمیە بوو، لە سجنیش چووە لای دەرسی لاقە. ئیبن قەیمی جەوزیش ناسراوە، خەڵکە زانێت چ پیاوێکە. دوا ئەو ئیمامی ذەهەبیە، ئیمامی ذەهەبیش بە هەمان شێوە هەموو کەس دەزانێت خاوەنی هەموو کەس دەزانێت خاوەنی چه عیلمێکە بیزاد لە سیەر و تاریخە و لە علومی حەدیث و بابەتەکانی ترە. سێم تەلەبە یەکێکی تر لە تەلەبەکانی ئیمامی ابن کەثیر، هەموو کەس دەزانێت کە چ ئیمامێکە لە مەسانید و سونەن و لە تەفسیرە لە ئوسولە لە فقهە لە علوم حەدیثە. یەکێکی تر لە تەلەبەکانی ابن تەیمیە ئیمامی مونذیریە، ئیمامی مەذیە، حافظی مەذی کە عالمێکی علوم حەدیثە و کتێبەکانی زۆرە و لەبەردەستە. یەکێکی تر لە تەلەبەکانی ابن مفلحە، ابن مفلحیش تەلەبەی ابن تەیمیەیە کە فروعی حەنابیلە هەیە، کتێبێکە ابن مفلح نووسیویەتی، زۆربەی اختیاراتەکانی ابن تەیمیە ئەو تۆماری کردووە لەو کتێبە. یەکێکی تر لە تەلەبەکانی ابن قودامەی مەقدیسیە، خاوەنی مغنی. یەکێکی تر لە تەلەبەکانی ئیمامی زەرکەشیە کە ئەویش بەناوبانگە بە کتێبی البرهان. یەکێکی تر لە تەلەبەکانی ابن عەبد الرەشیقە، هین ئەبو عەبدوڵڵا ابن ڕەشیق، ابن ڕەشیقی مەغریبی، کە ئەوە کەسێک بووە فتواکانی ابن تەیمیەی بەدەستی خۆی نووسیوەتەوە، یەکێ بووە لەو تەلەبانەی کە کاتیبی ابن تەیمیە بوو فتواکانی ئەوی نووسیوەتەوە. ابن کەثیر باس یەکا لە بیدایە و نیهایە. یەکێکی تر لە تەلەبەکانی ابن عەبدولهادیە، یەکێکی تر لە تەلەبەکانی ابن قاضی الجبلە، کە ابن قاضی الجبلیش زۆر زۆر گرنگی داوە بە ئیختیارەکانی ابن تەیمیە، ئیختیاراتەکانی ابن تەیمیە لە فقه و لە حەدیثە، و کتێبێکی ناوی الفائقە لەو کتێبەیە کە کتێبەکەی ئێستا دەست ناکەوێ و لەناو چووە. و یەکێکی تر لە تەلەبەکانی بریتیە لە ابن ڕەجەبی حەنبەلی، کە هەندێکیان ڵێن نا ابن ڕەجەبی حەنبەلی تەلەبەی تەلەبەکانی ابن تەیمیە بووە. ابن عەبدولهادی لەگەڵ ابن قاضی الجبلە دانیشتنێکیانە بێ، مناقەشەیانە بێ لەسەر بابەتێک. دوا ئەوەی کە خلافەکەیان توند نەبێ کە هەردووکیان تەلەبەی ابن تەیمیەن، بەس ابن قاضی الجبل تۆزێ تەمەنی زیاترە. ئیتر ابن قاضی الجبل تووڕا بێ تفێک کات دەموچاوی ابن عەبدولهادی. ابن عەبدولهادی تفەکە ئەگرێ ئاوای سڕێ بەدەستی. ئەمە عولەمانی تر شتێکی زۆر طبیعیە، عولەما یعنی خلافیان نەبێ لە شتێکا تووڕەش بن لە یەکتری، لەبەر هەوای خۆیان نەبێ، لەبەر دین بێت. تفەکە ئەگرێ سڕێ سەیری ئەو پیاوە بەڕێزەکە، چونکە ابن قاضی الجبل لە تەمەنی باوکیاتی. ئەڵێ طاهر بإجماع المسلمین، ئەڵێ تف پاکە بە کۆ دەنگی زانایان پیس نییە، بۆیە شتێکی پیسی نەکردووە بە دەموچاوی بنا، شتێکی پاکی کردووە بە دەموچاوما. سەیری ئەو گومانە خێرە باشەی ئەم پیاوە بەڕێزای با بەو پیاوە بەڕێزەی تر. بەڕاستی ئەوانە تەلەبی ابن تەیمیەن ئاوا پەروەردە کراون. ئەفەرمێ ابن قاضی الجماعە، ابن قاضی الجبل باوەشی پیا ئەکا و ماچی ئەکا و گەردنازایی لێ ئەکا. ئەمە کورتەیەک بوو لەسەر ژیانی ابن تەیمیە.